آی اسلامیکانی کردستان چون باس لناو روکو کێشە ناوخۆیەکانی خۆیان دەکەن ئایا پرۆژەی کرانەوە و تازەکردنەوە لەناو حیزبە ئیسلامیەکاندا بوونی هەیە؟ نووسەرێکی ئیسلامی نووسیوێتی بەشێک لە ئیسلامیەکان تەنها لە شکڵدا گۆڕاون لە عەقڵدا نەگۆڕاون یان نەخێر هەمیشە حیزبە ئیسلامیەکان لە خۆنوێکردنەوە و خۆتازەکردنەوەدان ئایۆ قسەیە چەندە دروستە کە دەوترێت تاوانی واعیز و خەطیبەکانە کە گەنجان لە جیاتی ئەوەی فێری خۆشەویستی ژیان بکا فێری خۆشەویستی مەرگیان دەکات سەرکردەیەکی حیزبێکی ئیسلامی دەڵێت ئەمانە هەمووی بوختانن بۆ هێزە ئیسلامیەکان دروست دەکرێت جێیداخە نووسەرە ئیسلامیەکانیش هەمان بوختان دووبارە دەکەنەوە ئایا ئیسلامیەکان لەگەڵ خۆیاندا کۆک و تەبان یان دنیای کێشە و ناکۆشی لە نێوانیاندا هەیە لە بەرنامەی ئەم جارەدا وەڵامی ئەم پرسیارە لای میوانەکانە تەباو ناتەبا شەوی چوارشەممە کاتژمێر 8:05 خولەك